ئەی لەبەرەو بەژنت دەمرم، هەڵچۆ وەک منارەیە، هەر لە باڵای تۆ جوانم، ئەو کرمەک و گوارەیە، ڕۆح و ژیانم بە فیدای ئەو چاوە بە خومارەیە، زولفی تۆ بۆ گەردنم تەناف و سێدارەیە، هیچیان وەک تۆ جوان نینە چی کچی ئەو شارەیە، لە تاو عیشق و جوانی تۆ دڵم پارە پارەیە، بۆ پێم ناڵێن چی چارەی ئەو دڵەی ئینکارەیە، وای ئەو ساڵەیە بەندم بێ ژمارەیە، ڕێباز خەلیفانی مەشهوری ئەو شارەیە، لەبەر خۆشناو یۆنانی دەیڵێم بەو ئێوارەیە. ئای ئەو چاوە ڕەش و جوانەی دەڵێی دنکە ترێیە، لەبەر سەر کوڵمەی دەمرم خڕا دەڵێی هەرمێیە، سەد خۆزگەم ئەو خەناوکەی لەگەر لەنی نەرمێیە، دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێی ماینیشێیە، دوێنێ چاوم پێی کەوت بینیم لەو سەرە ڕێیە، پێم گوت ئاوێزانت بم هۆست و هۆشت لە کێیە، شێوەک من بۆ دیدارت شەو و ڕۆژ چاوەڕێیە، ئەو دنیایە بێ باڵت لای من سزنی سوسێیە، بوای ساڵەیە مەشهوری شار و دێیە، برای هیوا کەرکوکیە دنیا دەزانێ کێیە، بۆ ڕێباز سوورچیە دەزانم چاوەڕێیە، بەندی سەرکەوت گەنجۆیە مەشهوری شار و دێیە، بۆ خۆشناو یۆنانی ئومێدی زۆرم پێیە، لەبەر سیروان کەرکوکی دەیڵێم لەو ئستروێیە. ئای دڵدارم خۆشەویستم بەسیا و ناز و مەکرە، شێوەک من تۆی خۆش دەوێ وا تۆی لەلا بەقەدرە، ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لا ڕۆژی عەشرە، ماچی سەر کوڵمت خۆشە یان شیرنە دەڵێی شەکرە، ئەو گەرمە ساف و لووسەت هەر دەڵێی شووشەی عەترە، لەبەر سەر سینگت دەمرم هێ سپیا دەڵێی بەفرە، ئەو زولف و ئەو ئاگریجەت دەڵێی سابات و کەفرە، ئەو بەژن و ئەو باڵایەت قابیلی کۆشک و قەسرە، دڵی خۆم دەدەم بە تۆ بە دیاری لێمی وەگرە، عیشقی تۆ پیری کردم وا بوومە پیر و کەترە، خودا لێت هەڵناگرێ هەتاکو کەی ئەو غەدرە، نازانم هەتاکو کەی دەمێنمەوە بەو سەبرە، فرمێسک لە چاوم دێ دێتە خوار قەترە قەترە، دنیام لەلا تاریکە دەڵێی تاریکی قەبرە، دەبرم سەر دەنێمەوە تا کەی ئەو زوڵم و زەبرە، وای ساڵەیە لەکنە من زۆر بەقەدرە، بەندی مەڕوان خاکیە چەند لەسەر خۆ و بەسەبرە، پایەدار بێ کاک ڕێباز دوایێ نەڵێی بێ ئەمرە، بۆ خۆشناو یۆنانی ئەو شۆکە لێمی مەگرە، شێعرش بە سەرکەوتیە و من پێی دەڵێم بێ ئەقرە. ئایا خۆلێت موبارەک بێ ئەو کراسە کەتانە، چەندت لەگەرنی جوانن دەسماڵی بە زەنجانە، لە بۆ ئەو زولفە ڕەشەت دەستم دەکەم بە شانە، هەرچەمد لەسەر چاوت ڕیز بووینە دانە دانە، نێوت وە خونچەی گوڵە ئێ سوور و گەش و جوانە، زولف و پەرچەم و لێوت لەگەڵ یەکدی تەبانە، دڵدارم خۆشەویستم شەیدای تۆمە بزانە، ئەو دنیایە بێ باڵات لای من چۆڵ و بیابانە، فرمێسکم بۆت دێتە خوار وەک خوناوکەی بارانە، خۆشم دەوێی بە دڵ و گیان پێم ناڵێی چیم تاوانە، ئەگەر ڕۆژێ نەتبینم جێگام دەبتە مەیخانە، بۆ خوازبێنیت دەنێرم هەرچی خزم و جیرانە، ئەوەی لای ئێمە قورسە لە لای خودای ئاسانە، وای و ساڵەیە بۆچی لێم نیگەرانە، ئەیوبم خۆش دەوێ بە توانایە بە توانا، کەرکوکی پایەدار بن گەورەی من کاک سیروانە، بۆ سیروان کەرکوکی لەگەڵ من شان بە شانە. بەندەی مەڕوان خاچیمە ئەوشۆ لێرە میوانە بۆ ڕێبا سوورسیە نەڵێ ئەمنی وەلانە خۆشناوی یۆنانی شاد بێ ئەو گەنجە جوانە شادی سەرکەوت گەنجۆیە نەمر ناو قاچاخچیانە لەسەر بەرزیان ببینم هەرچی لە فەڕەنسانە. ئای سەرکوڵمەی گەش و جوانم دەڵێی گوڵە هێرۆیە دەڕوا بە ناز و فیزا ڕۆینەکەی لەسەر خۆیە لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر شانی لۆلۆیە لەبەر سەر سینگی دەمرم نەرمە دەڵێی پەمۆیە لەبەر سوود مەمکی دەمرم وەک نارنج و لیمۆیە لەبەر ئەو لێوەی دەمرم سووری کردووە بە بۆیە لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێی بڕنۆیە چەندە دەباڵای جوانە ئەو تیشێرت و کابۆیە ئەگەر ڕۆژێ نەیبینم بەشم شین و ڕۆڕۆیە هەموو سبەینان دەیبینم لە ڕێگەی هاتوچۆیە ڕۆژەک بە ئاڤەلۆنی ڕۆژەک بە پرادۆیە قوتابیان دەخوێنێ ئەو جوانە لە زانکۆیە بۆ ئایوب ساڵەیە ئەو دانیشتنم بۆ تۆیە ڕێباز خەلیفانی چەند هێدی و لەسەر خۆیە بۆ کاک خۆشناو یۆنانی زۆرم هیوا بە تۆیە ئەو چاوانەی ماز دەکەم شادی سەرکەوت گەنجۆیە سیروانم خۆش دەوێ دوایێ نەڵێی درۆیە با پێم نەڵێ درۆیە. ئای سەرکوڵمەت گەش و جوانە و جوانە وەک گوڵاڵەی سوور هەر لە گەردەنی تۆ دێ دڕ و یاقوت و بەرموور خۆشم دەوێی بەدڵ و گیان بە هەست و ڕۆح و شعور شێت و شەیدای باڵاتم میدی بەسێ تەکەبور بۆچی جارێ ناپرسی لەمنی غەریب و مەغدور نازانم بۆ تێناگەی لەمنی دێوانە و مەجبور شەیدای قەد و باڵاتم خۆشم دەوێی بێ مەنزور شەت بێ وێنەی جوانی تۆ دەنەخشێنم لە مافور بۆ سێبوری دڵی خۆم هەڵی دەواسم لە ژوور عیشقی تۆ لای دڵی من پەرەی سەندوە بێ قسور بۆ خوازبێنی دەنێرم گەورە پیاوانی مەشهور گەر بابت تۆم نەداتێ ماڵەکەی ببێ خابور بۆ ئەیوب ساڵەیە من لەعنادەم لە دەستور بەندی ڕێوە سوور چییە بۆوی دەڵێم دوور بە دوور خۆشناوی یۆنانی شەرتم کرد نەیکەم مەغدور شادی سەرکەوت گەنجۆیە لێی دە بە ساز و سەمتور ئاگای لە مەڕوانی بێ خالقی گەورە و غەفور بۆ سیروان کەرکوکی پایەدار بی خوایەوە ئەو دانیشتە لە عزور ئەو دانیشتە لە عزور. ئایەر چەند جاری دەیبینم دێو ڕادەبرێ بە پەلە ئاگای لە من نماوە نازانم چیە مەسەلە هەر چاوەڕێ ژوانێکم هەڵناکەوی ئەو هەلە فرمێسکم دێتە خوارێ وەک کارێز و جۆگەلە وەک تەلمەتاوی ئەم قسەی ببم بە دیان و فەلە هەرچی دەکەم نایگەمێ زۆرم کرد مەحاوەلە وەختە خۆم ئینتیعار کەم بە ڕوممانە و قومبەلە بە دڵ حەز دەکەم بمرم بمداتێ ئەو هەزەلە ئەو بۆ خۆشی خۆی دەژی وانێ بە من مەعتەلە ئێواران لە زیانلانی دەخوا شیر و نەستەلە یان بۆ پۆزی سناپی دەیکێشێتن نێرگەلە دەزانم بۆ یەک نابین لێک دوورین بە مەرحەلە دڵی خۆی نادا بە من هێندە لێم بێ عەمەلە بۆ ئەیوب ساڵەیە قۆزە دەڵێ ئازەلە ڕێباز خەلیفانی دەڵێ ملازم مەوەلە تا خۆشناو یۆنانی کارم کەوتۆتە پەلە بۆ سەرکەوت گەنجۆیە من دەیناسم بێ عەلە کاک سیروان لێرەیە. هیوای میللەت و گەلە. ئەو خوایە لێت بەدوور کا ئەوەی دەردی هەزەلە، هەرچی دەردی هەزەلە. ئای ئەو جوانەی عاشقی بووم لە ناو هەموو دنیادا، بێ وەفا بوو جێهێشتم ڕۆیشت و لەم نیلادا، هەرچی ئاواتی هەمبوو هەمووی ڕۆی بە بادا. من لە نێو دەریای غەمم مەولە کەیف و سەفادا، لاهی من ڕووی زەردێ لە مەحشەری خودادا، مادەم ئەو ڕازی نابی دڵی خۆی بە من نادا، بار بەو ناز و فیزەی بێت و بڕوا خۆی بادا، ڕۆژێک دێ لە داخی من سەری بە بەردی دادا، بۆ ئەیوب ساڵەیە با نەڵێ لەم نیلادا، برای هیوا کەرکوکیە زۆر مەردە لە دونیادا، ڕێباز خەلیفانی وا دەیڵێم لە ئێستادا، شەرتە ئەوهای بۆ دەڵێم لەگەڵی سەری بەعدا، هێمن بە گشتی لێیدا ئەوشۆ گرژی لێنادا، ئەوشۆ گرژی لێنادا.